رمضان قادريوف لتلغرامي خويدا باسي لشتكر ك لبنزي مانغ ايش لسوسي اما دبوا لقال شد انشتوا كاتك اردوغان لقال بوتين دانشي او لجوري تنشتوا لقال وزيري دروا تاوش اغلو ولقال مستشاري ميد هكان في دان دانشتوا هەروەکو باسم کرد چاپەمەنی تورکیا بە هیچ شێوەیەک باسی ئەمە ناکە. ئەمە ڕەمەزان قەدریۆف لە تەلەگرامی خۆیدا باسی کردووە و باس لەوە دەکا کە لەوێ سەردانەکەیان غیر ڕسمی بووە، یعنی دەیەوێندەك باری ڕەجەب تەیب ئەردۆغان سووکتر بکە، سەردانەکەی غیرری ڕسمی بووە، بەڵام لە بۆ ئاسایشی ناوچەکە و رووسیا بیر و بۆچوونەکانیان لە یەکتر نزیک بوونە. حکوومەتی تورکیا ڕەمەزان قادریۆفی داوەتی تورکیا کردووە و ئەویش قبولی کردووە کە سەردانی تورکیا بکە. ئەمە بۆ گرنگە ڕەمەزان قادریۆف کە ئەچێتە تورکیا یان ناچێتە تورکیا. ڕەمەزان قادریۆف پیاوێکی ئاسایی نییە، هەوڵ ئەدەم ئێستاکە هەندێک شتتان دەنگەکەی کەم کەم. ڕەمەزان قەدریۆف پیاوێکی ئاسایی نییە، پیاوێکە کە پێشتر زۆر کاری بۆ رووسیا کردوونە، کاری استراتیژی بۆ رووسیا کردنەوە و گرنگترینیان ئەتوانین بڵین ئەو راپەڕین و سەر هەڵدانەی گەلی چێچان بۆ سەربەخۆیی کە کرا لە ڕێگای ڕەمەزان قادریۆف و لە ڕێگای باوکیەوە ئەحمەد قادریۆف سەرکوت کراوە کە ئێستا ڕەسمەکەی دەبینن. ئەو راپەڕینە تێکشکێندرا بە پێچەوانە ئەوانەی کە لەوێ راپەڕینیان دەکرد لە سەدە هەفتایان بردیانە لای باوەشی پوتین و پوتین ئێستاکە لە ئۆکرانیا شەڕیان پێدەکات، لە سووریا شەڕیان پێدەکات، لە هەر شوێنێک بیاوێ شەڕیان پێدەکات و لەمە گرنگتر کاری تێرۆریان پێدەکات. پیاوێکی جەنگە پشت و پەنای پوتینە و لە هەموو لێدوانەکانیدا خۆی قەرزاری ڤلادیمیر پوتین دەزانێ و وەکو مفتیەکی مۆسکۆ دەزاندرێ. بە تایبەتیش هەر کاتێک پوتین کۆبوونەوە لەگەڵ وڵاتە ئیسلامیەکان بکات، جگە لە تورکیا ڕەمەزان قادریۆفی لەگەڵ خۆی بردووە. من لەسەر ڕەمەزان قادریۆف و راپەڕینی چیچانیەکان و چۆنیەتی بوون بە نوکەری رووسیادا و سیخوڕی کردن بەسەر سەرکردەکانی چیچان بە تایبەتیش جەوهەر دۆدایف دۆکیمنتێکم ساز کرد لە یوتیوبەکەمدا ئەمە دەبینەوە بە زاراوەی سۆرانیش. حەزەکەن تەماشای بکەن بۆ ئەوەی لە پاشخانەکە تێبگەن کە ڕەمەزان قادریۆف و باوچی چێن و چۆن لە کوێوە هاتوونەتە کوێ و دنیا چۆن تەماشایان دەکەن. لە بۆ هەندێ دەبێ باس لەوە بکەین پەیوەندی قادریۆف و تورکیا پێشتر لە چ ئاستێکدا بوو. هەروەکو دەزانن تورکیا لە ساڵانی نۆوەت، یانی پێنج و ئەمانە هەتاوەکو نۆوەت و نۆش بەردەوام یارمەتی ڕاپەڕینی چەچەنیەکانیادا و لە دواییدا ئیتر کاتێک ڤلادیمیر پوتین سەرۆکی ئیستیخبارات بوو، تورکیا و رووسیا ڕێککەوتن لە بەرامبەر دەرکردنی ئۆجەلان و یانیش یارمەتیدانی بۆ گرتنی ئۆجەلان تورکیا دەستبەرداری چێچەنەکان ببێ و زۆربەی سەرکردەکانی چێسەنی هێنانەوە تورکیا. ئێستا کەش بەشێکیان ماوە. وابزانم هەر چەند ساڵێک پێش ئێستا نۆ سەرکردەی چێچان لە تورکیا تێرۆر کران و ئەمە لەمەدا تورکەکان ڕەمەزان قادریۆفیان تاوانباریان کرد و جگە لەمە هەر ساڵی پار بوو 2021 لە پارکی کۆجا عەلی لە ئەستەمبول ویستیان ناوی پارکەکە بە ناوی
جەوهر دۆدایف بکەن. جەوهر دۆدایف سەرۆکی سەرەکی راپەڕینی چێچانە، پێشتر جەنەرالێکی هێزی ئاسمانی رووسیا بوو، دوای ئەوەی یەکێتی سۆڤیەت خرابوو، ئەویش داوای ئەکرد چێچانیش وەکو وڵاتەکانی دیکە جیاب بێتەوە، ببێتە دەوڵەتی خۆی کەسێکی نەتەوەیی بوو، ناسیۆنالیست بوو و قارەمانێکی زۆر زۆر گەورە بوو، و ڕووسەکان هەموو کارێکیان کرد، نەیانتوانی دەرەقەتی بێن. دوایی لە ڕێگای پیلانێکی ئیستیغباراتی گڵاودا توانیان زەفەری پێ ببن و تێرۆریان کرد. و دوای ئەوەش ئەمجارە دیسان سەرکردەیەکی دیکە هات لە کەناڵەکەمدا، ئەم دۆکیمنتاری ئەتوانن بدۆزنەوە ئەگەر بە دواییدا بگەڕێن. زۆر زۆر گرنگە، بەڵام دیسان نەیانتوانی، رووسیا نەیتوانی هیچ ئەنجامێک وەربگری. ئەمجارە لە ڕێگای باوکی ڕەمەزان قادریۆف هاڵسان شەبەکەی جاسووسیان دروست کرد، سەرکردەکانیان تێرۆر کردن، و باوکی ڕەمەزان قادریۆف کە شێخێکی تەڕیقەتی قادریە جیابوونەوە، جیابوونەوە هاتنە لای مۆسکۆ، شەڕێکی زۆر زۆر گەوریان لەگەڵ براکانیان کرد و هەموویان تێک و پێکدەن. و رووسیاش هێزێکی زۆر زۆر قەبە چەک و چەکی قەدەغەکراوی زۆر بەهێزی وەکو فسفۆڕی ئەوانەی لە گرۆزنی بەکارهێنان، هەموو گرۆزنی بەسەردا وێران کردن، ئەوەی کوژراکوژرا ئەوانەی دیکە هەڵاتن چوونە دەرەوە. ئێستا کەش باس لەوە دەکرێت کە 1 میلیۆن چێچانی لە ئەوروپا و لە تورکیادا دەژین بەداخەوە. و دوای ئەوە چێچانیەکان بەشێکی زۆریان ئەتوانم بڵێم ئەو چێچانیانەی کە هەڵاتە بوون بێچارە بوون، و کەسانی ئایندارن، ترادیسیۆنێڵن، محافەزەکارن، کەسی ئایندار و محافەزەکاریش کە بێچارە بوو ئاخی جار پەنە بۆ شتی خراپ دەپا، پەنەیان بۆ ئەڵقاعیدە و داعش برد بەداخەوە لە سوورییا هەتاوەکو ئێستاکەش. ساڵانی ڕابردوو ڕۆژنامەوان فەهیم تاشتەکین کە ڕۆژنامەوانێکی تورکیا و لێکۆڵینەوەی زۆر زۆر گەورە و بەهێزی کاتی خۆی لەگەڵ لەسەر سووریا ئەنجامداون، باس لە بیرەوەریەکی خۆی دەکا، ئەڵێ کاتی چوومە حەلەب لە سەردەمی شەڕی سووریادا لە هۆتێلێکدا، ئێمەیان گواستەوە بۆ هۆتێلێکی دیکە، گوتیان ئەو هۆتێلە ئامینیە لە حەلەب، هێشتا حەلەب نەژیرایە، بڕۆنە هۆتێلێکی کە لەوێ عسکەری ڕووسی هەنا ئەتوانن بتان پارێزن. گوتی کە چینە ئەوێ عسکەرە ڕووسیەکان ڕێگەیان لێگرتن، ئێوە چێن چه ئێوەی نار دوایی ئێمە ناوی ئەو ساحب هۆتێلەمان نار، ئەوانش تەلەفۆنیان بۆ کە ساحب هۆتێلەکە هاتوو پێی وتن کە بەهۆی ئەمنی ئەوانی ناردۆت ئەوێ. گوتی لەوێ کە دانیشتن تەماشا دەکرد هەموویان چێچانی بوون، و ڕسمی خۆیان دەرهێنا ئەو چێچانیانە بوون کە پێشتر لەگەڵ جەوهەر دۆدایف شەڕی رووسیان کردووە، و ئێستاکە لەگەڵ لە ناو سوپای رووسیادا ئەرک و پلەی باڵایەن هەیە بۆ شەڕکردن لە دژی ئەڵقاعیدە و داعش و جەبهەتوون نوسرا و ئەمانە، کە لە ناو ئەڵقاعیدە و جەبهەتوون نوسرا و داعش و ئەمانەدا ئەم کاتە چێچانیەکانی دیکە هەبوو بەداخەوە، ئەو چێچانیانەی کە ورەیان ڕووخاوە لە شەڕەکەدا شکستونە چوونەتە لای داعش و ئەمانە لە دژی رووسیا لە سووریا کاریان دەکرد. و جەمع ئەو پیاوەی کە لەگەڵ فەهیم تاشتێکی قسەی کردە، گوتوێتی من یەکێکم ئێستاکە لە پیاوەکانی ڕەمەزان قادریۆف، ئێمە لە سووریا شان بەشانی بەشار الئەسەد کار دەکەین لە دژی ئەڵقاعیدە و داعش و ئەمانە. دوای ئەوەی تورکیا ویستی ناوی جەوهەر دۆدایف لە پارکی کۆجا ئەلی بنێ، ڕەمەزان قادریۆف لێدوانێکی زۆر زۆر توندیدا بە کورتی ئەمەی وت، بەڕەزەب تەیب ئەردۆغان ئەڵێم بەعاقڵ بێ، سیاسەتی خۆی دیار بکە لەگەڵ رووسیایە یان لە دژی رووسیایە، ئەگەر نا منیش ناوی پارکی گرۆزنی دەنێم ئۆجەلان با ئەمە بزانێ. ئیتر دوایەوە هەموو شتەکان ئیتر کۆتاییان پێهات. هەر ساڵی پار دوو چێچانی و گرووپێکی ئیستیغباراتی ڕووسی لە تورکیا دەستگیر کران، و باس لەوە کرا کە دەستی CIA لەو دەستگیرکردنەدا هەبوو، یارمەتی میتی داوە بۆ ئەوەی ئەمانە دەستگیر بکەن. و یەک لەمانە ئامۆزای ڕەمەزان
قادریۆڤ بوو. و ئابزانم ناوەکەی کازبەک دو کۆزۆڤ بوو و ئادەم سەلیم خانۆفیشی لەگەڵدا بوو. ئەم دوو کەسانە کەسانی زۆر زۆر مەترسیدارن، تەنانەت لە یعنی ڕۆژنامە نووسی ئەمریکی وەکو پاول کلێتی کۆڤیان پێشتر تێرۆر کردووە، لە نەمسا ڕۆژنامەوانیان تێرۆر کردووە، ببوورن لە نەمسا سەرکردەیەکی دیکەی چێچان بە ناوی عومەرۆفیان تێرۆر کرد، و ئەمانە کۆمەڵێک ڕۆژنامە نووسی گورجی و ئەمانەشیان تێرۆر کردوونە کە دژی رووسیا پێشتر کاریان کردووە. یانی ڕەمەزان قادریۆڤ بە کورتی کەسێکی ئۆپەراسیۆنەڵ لە ناو ئیستیخباراتی رووسیادا. ئەمە زۆر زۆر گرنگە. ئیستیخباراتی پرۆفیشنەڵ لە هەموو وڵاتێکدا دوو بەشە، بەشی ئانالیز هەیە و بەشی ئۆپەراسیۆنەڵ هەیە. بەشی ئانالیز ئانالیز دەکا، تەزبیت دەکا، هەدەفەکان دیاری دەکا، چ لە خزمەتی بەرژەوەندی دەوڵەتەکەدایە، و بەشی ئۆپەراسیۆنەڵ جێبەجێی دەکا. قادریۆڤ بە پێی زۆربەی زۆری بۆچوونەکە، قادریۆڤ یەک لەو سەرکردانەی ئۆپەراسیۆناڵی ئیستیخباراتی مۆسکۆیە و سەر بە ڤلادیمیر پوتینە، هەروەک وتم یعنی بەبێ ئیستیخباراتی مۆسکۆ مەحاڵە هیچ کارێک بکا، و کەسێکی لەو بارەیەوە زۆر زۆر مەترسیدارە. ئێستا کە سەردانی تورکیا دەکەم و لە کاتێکدا سەردانی تورکیا دەکا و لە کاتێکدا لە سۆچی لەگەڵ هاکان فیدان دانیشتووە، بە ئەحتیمالی زۆر ئەمجارە ئەرکی پێئدەن لە سووریا، چونکە هەروەک وتم ئێستا کە لە سووریادا لە ناو جەبهەت النوسرا، هەیئەت تەحریر شام، القاعیدا و هەموو باڵەکانی و لە ناو داعشدا ئەو چێچانیانە زۆرن زۆرن، و ئەمانە بەڕاستی زۆر بە کاریگەرن لە شەڕدا. تابور و گروپ و بەتالیۆنی بچووکی خۆیان هەیە و زۆر زۆر کاریگەن لە ناو شەڕدا. ئەحتیمالی زۆرە ڕەمەزان قادریۆڤ کە پێشتر لەگەڵ سوودیادا ئەو کارەی دەکرد، ئەمجارە لە ڕێگەی تورکیادا لە دژی هاوپەیمانە ئیسلامیەکانی تورکیا ئەمجارە ئەم کاری تیرۆر بکە. بزانم ئیسلامی سیاسی چەند ئالۆز بووە لە کوێوە دەهاتیتە کوێ. یعنی ئەمە زۆر زۆر گرنگە لە بەرنامەی ئایندەدا باس لە بەشە فکریەکانی ئیسلامی سیاسی و چارەسەری دەکەم، ئەمەیان بە بابەتێکی جیاواز بێ. ئێستا کە پوتین لە ڕێگای ئەردۆغان چی دەکا ئەمە دەبین. یعنی لە ڕێگای ئەردۆغان هێواش هێواش دەیەوێ، چۆن دەیەوێ لە ڕێگای ئەردۆغاندا بە دەستی قادریۆڤدا لە ناو ئەڵقاعیدا، لە ناو داعش، لە ناو بەرەی نوسرادا چۆن تێرۆر ساز بکە، کاری تێرۆر بکە، و ئەمانە زۆربەی سەرکردەکانی لە ڕێگە ڕەمەزان قادریۆڤەوە بکوژێ. و قادریۆڤ دەچێتە تورکیا کە پێشتر لە تورکیا کەسێکی خۆشەویست نەبووە، هەروەک وتم تورکیا لە دوای تێکشکاندنی راپەڕین گەری چێچان هەموو سەرکردەکانی برنە لای خۆ ئەوانەی کە مابوون، و لەوێ پاراستی و بەردەوام ڕەمەزان قادریۆڤیش لەوێ تیرۆری کردووە. و ساڵی پار هەروەکو باسم کرد ئەم مۆزاکەی لە تورکیا جیراوە. ئەمانە لە مەحکەمەکانی تورکیادا دوای ئەوەی پوتین لەگەڵ ئەردۆغان ڕێککەین لە دوای 2016دا و بە تایبەتیش لە دوای ڕووداوەکەی ئەفریندا تەماشامان کرد، ئەمانە ئەو هەموو فایلان، ئەو هەموو دۆستیان لە دادگەکانی تورکیادا خەریکە تۆز لە سریان ئەنیشێتەوە و کۆن دەبن کەس نییە ئەمانە هەڵداتەوە. و ئێستا کە پێچەوانەی ڕووەدا ڕەمەزان قادریۆڤ دێتە تورکیا، و ئەمە بەڕاستی شتێکی زۆر زۆر بە ئازار دەبێ بۆ ئەو چێچانیانەی کە لە تورکیادا دەژین. وایەن دەزانی تورکیا شوێنێکە لە بۆ حەوانەوەی ئەوان گونجاوە. جا بابزانین تورکیا لە ئایندەدا ئەگەر لەگەڵ مسر ئاش بۆ چی لە ئیخوان مسلمین دەکاوچی، ئەگەر لەگەڵ ئیسرائیل هەنگاوێکی هێنا پێش چی لە ئەندامانی حەماس دەکا لەوێ. ئەمە بەڕاستی زۆر زۆر گرنگە، و ئەمە کاردانەوەی هەروەکو باسم کرد لەسەر سووریا دەبێ. بەڵام بازەکەی چێ ئەدا لەلای خۆرئاوە و لەلای ناتۆ بێگومان ڕەجەب تەیب ئەردۆغانەدا.
باجەکەی چۆن دەبێ لە ئایندەدا دەیبینین و بە کورتی ئەتوانین بڵین لە میانەی شەڕی ئۆکرانیادا کە زۆر کەس بە سەرەتای جەنگی جیهانی سێمی لە قەڵەم دەدەن هەتاوەکو دەچێت ئیتر بە ڕەجەب تەیب ئەردۆغان دەڵێن جێگاکە دیاری بکە و ڕەجەب تەیب ئەردۆغانیش ئەوەی ئێستا کە دەیبین لە بۆ دەسەڵاتی خۆی پیلانەکەی ئەوەیە هەتاوەکو جارێکی تر هەڵدەبژێردرێتەوە خۆی نزیکی ڤلادیمیر پوتین دەکات چونکە بە تەنیا ئەم کارە لە ڕێگای ڤلادیمیر پوتین دەتوانی بکاو و گەشتۆت ئەو ئاستە ڤلادیمیر پوتین ئەوەی دەوێت ئەمریکا نایەوێت ئەردۆغان جارێکی بێتە سەردەسەڵات و ڤلادیمیر پوتینیش ئەردۆغان دەناسێ ئەزانێ چۆن کاری لەگەڵ بکا ئەزانێ چۆن ڕایکێشتە لای خۆ و داوەتی بکا و پاشانیش دوسێ دەقە لەسەر پێیانی بێڵێتەوە و تاخیری بکا هەتاوەکو وای لێ دێ ناچار دەبێت لەسەر کورسێکی تەختە دانیشێتن لە چاوەڕوانیدا و 36 سەربازی لێ دەکوژێ دوای ئەوە بانگی دەکە ئەم زۆرە سوکایەتیانەی پێ دەکا بەڵام هەموو شتەکانی خۆشی لەسەر فەرز دەکات ئێستا کەش تەماشا دەکەین هەدفەکانی ئەردۆغان زۆر زۆر بچووک و شخصینە بەڵام هەدفەکانی ڤلادیمیر پوتین هەدفی سەرمایەداری زۆر زۆر گەورەنە کە تورکیا دەکاتە پردێک لە بۆ پەڕینەوەی سەرمایەی ڕووسی بۆ خۆرئاوە و پێچەوانەکە وە لە ڕێگای ڕوبلەرە هەموو ئابلۆقەکان دەشکێنێ کاردانەوەی ئەمریکا لە بەرامبەر ئەوە چۆن دەبێ دوای تەنانە دوای ڕەجەب تەیب ئەردۆغانیش تورکیا دەبێ باجەکەی بدا پێشتر ئەو باجەیان پێدا لەکوێ لە شەڕی کۆریادا لە شەڕی کۆریادا لە ناوەڕاستی سەدەی ڕابردوودا پێشەوەی تورکیا ببێتە ئەندامی ناتۆ ئیتر ئەو باجەیان پێدا چیان پێوت گوتیان ئەگەر دەتەوێ لەگەڵ ئێمە بمینێەوە خۆرئاوا پێیوت ئێمە لە کۆریادا ئێستا لە ناو شەڕێکداین هێزەکانی ئەمریکا دەکشێنەوە لە کاتی کشانەوەیاندا نابێ ئەوان بکوژێن ئێوە وەرن سەربازی خۆتان بیننە ئەوێ و ئەو کاتە و ئەبزانم هەزار سەربازی تورکیا لەوێ کوژرە بەو شێوێ باجەکەیدا بابزانی ئەمزارە باجەکەی چۆن دەبێ و ئەمە چۆن کاریگەری لەسەر سیاسەتی نێودەوڵەتی دەکەم زۆر زۆر سوپاسدانەکەم تاوەکو ئێستا لەگەڵم دابوون وەکو هەموو جارێک گلەی یەکەم دووبارە دەکەمەوە هاوکاریمان بکەن لە بڵاوکردنەوەی ڤیدیۆکانماندا داوە لە دۆستانتان بکەن بۆ ئەوەی کەناڵی یوتیوبەکەمان سوبسکرایب و ئابۆ نەبکەن لە ئایندەدا دەربارەی داهاتووی ئیسلامی سیاسی و بیر بۆ چونەکانم لەسەر ئیسلامی سیاسی لە بەرنمەیەکی تایبەتدا دەخەمەڕ و زۆر زۆر سوپاسدانەکەم کە تاوەکو ئێستا لەگەڵم دابوو.